هەرهەبن سپاس بۆ هاتناوە سپاس بۆ دیتناوە ئەمێ بسەرکەون ئەم حسرەتە سەد ساڵی وێ بداوی هات ها وەڵا بداوی هات ژمێ باوەرکن بداوی هاتیە ئیدا ئەمێ سەربەست بن ئەمێ ئازاد بن وەکە هەر کەسی ئەم ژی دەبنە خۆدان دەولەت کوردستان بێت دەولەت مزگنیا ملوە قوربانەوە بم زراوێ زراوێ ئەمێ هەژێنن ها زراوێ زراوێ ئۆی زراوێ زراوێ